بەڵە بەرزان دیارە کە دوای تێپەڕینی تەنها چەند ڕۆژێک بەسەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستاندا باشوەیەکی بەرچاو هەست بەوە کرێت کە نرخی شتومەک و خواردەمەنی لە بازارەکانی باشووری کوردستاندا نرخیان بەرز بووەتەوە. بۆ قسەکرد لەسەرم بابەتە ئاری لوقمان پەیامنێری کێننمان لە سلێمانیەوە لەگەڵای ئاری سڵاوت لێبێ، دەمەوێت لەوە بپرسم کە ئایا نرخی شتومەک چەندە بەرز بووەتەوە ئەو کەلوپەلانان کامانن کە نرخیان گران بووە و هۆکارەکانی چین؟ بەڵێ ئارا سڵاوە لێبێ، ئێستا ئێمە لەم بازاڕەدان کە زیاتر سەوزە و میوەی لێ دەفرۆشێت ئەو خواردنانەی کە زیاتر پێویستی ڕۆژانی هاوڵاتیانن و زیاتر بەکاری ئەهێنن، لێرە هەندێک لەو خواردنانە بۆ شتومەکانی کە دەفرۆشرێت نرخەکەی بەرزبوونەوەی بۆ خۆ بینیوە. بە نمونە تەماتایم کاسکاری کە لێرەدا سێ جۆر شتی لای بڵێن پەتاتە و پیازی ئێرانی وە تەماتەکە، بەڵام تەماتەی پێنجۆنە نرخی تەماتە بەرز بۆتەوە بۆ 2000 بۆنمە. ئەمە هاوڵاتیان مەترسیوانیەکان نرخانە زیاتر بەرز بێتەوە لە بازاردا و کاریگەری بخاتە سەر ئەو شومەک و خواردنانی دیکەش کە زیاتر هاوڵەتیان بەکارێت. ئەمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچینە لای ئەم بەڕێزە کە سڵاو لێبێ بەڕێزی پێمان بڵێ ئەو خواردنی ئەو شومەکانی کە ئێوە ئەفرۆشن لە بازاردەکەن نرخی بەرز بۆتەوە چینەوان زیادر ئەوەی کە ئەمڕۆ سیعری بەرزە بامیە و تەماتەیە، لەبەر ئەوە خواستی زیای لەسەر ئەو بەرهەمەکە کەمە، دا بەشی خەڵکەکە ناکا، دابینی ڕۆژانەی خەڵکەکە کەمە بەش ناکا. ئەم جارە هۆکاری یەکەمیش کە زیاتر گران بووە لە سنوورەکانەوە تەماتە نایەتە ناو هەرێمی کوردستان، ئەوەشی کرد بەڕادەیەکی زۆر گرانە. دوای ئەوەش ئەو بەشەکەمەی کە لە پێنجێن ئەکرێت و یەتە ناو شارەکان خواستێکی زۆری عەرەبی لەسەر ئەو بەشی هەموو پارێزگای عێراق ناکات. ئەگەر بتوانرێت ڕێگری لە عەرەب بکرێت زیاتر هەرزانە بێت و بۆ هاوڵاتیش باشە. ئێستا دوو جۆر هاوڵاتی، یەکیان زەرەرمەندە لێ، یەکیان ئیسفاداکە. ئەوەی کە فەلاحە ئیسفادە لە گرانی ئەم ڕستقاکە و ئیسفادەی لێکا بۆ بوژانەوەی خۆی باشە، ئەوەشی کە زەرەرمەندە هاوڵاتی کڕیارە. سیعرەکەی ئێستا ئەمڕۆ لەم کاتەیە زۆرە، خەڵک قەیرانە لە دارایی لە هەموو شتێک. دەسەڵاتی ئەوەی نییە کە هەنێشت بەدڵی خۆی بکات. ئەگەر بتوانرێت چارەسەری بکرێت، چارەسەریش نەکرێت، شتەکە هەروە بە گرانیە مێنێتە و هیچ حەلێکی نییە. چۆن چارەسەرێکرێت بە ڕێبەر چارەسەرەکەی ئەگەر ڕەچاوی زۆرینەی خەڵک بکرێت نەڕوات بەرە و جنوب. ئەگەر ڕەچاوی ئەوە بکرێت کە خەڵکێکی زۆرینە ئەکرێت، خەڵکێکی کەمینە بەرهەم ئەهێنێت. بەس ئەگەر ئەوەشیان بۆ نەکرێت، هەمووی بە یەک وڵات دانێن و لەمسەر بە ئەوسەر بڕوات و بێت، قەیرانەکە هەر گرانیەکە هەر ئەبێت و چارەسەر نابێتەوە. ئەگەر حکوومەت چارەسەری ئەمەنەکە، تۆ پێشبینی ئەوکەی کە ئەو خواردن و کەلوپەلانەی دیکەش نرخیان بەرز بێتەوە لە بازاڕ، هەموو شتەکان گرانە بێت، زیاتر ئەبێت. چونکم ئێستا ئەگەر ئەو تەماتەیە بۆ نمونە کە ئێمە باسی لەسەرەکەین، مانگێکی تر ئەگەر بەردەوام بێت، دوای ئەوە ئەمجار لەو دەرۆی وڵاتێک کە لە دەرۆی وڵاتدا زیاتر گرانە بێت. دەرۆی وڵاتیش ئێمە ناخێنە، کێشەکە ناخێنە ئەوە کە خەتای حکومەت بێهی دەرەوەی وڵات، لەبەرەوە لە دەسەڵاتی ئەوان نیە، بەس هی ناوخۆی وڵات ئەتوانێت چارەسەرێکی بۆ دابنێت. دەست خۆش سپاس بۆ بەڕێزە. بەڵێ ئاراز، من پێشتریش لەگەڵ چەند کاسبکاری چەند بازاڕە قسەم کرد، باز داوا کرد کە بەرهەمی ناوخۆ لە ئاسی پێویستانی یەکەمە و بەشێکی ئەمەش بڵێن ڕێگری لێ ناکرێت، ئەنێدرێ بۆ پارێزگەکانی دیکەی ناوەڕاست و خواری و عێراق کەمە کاریگەری دەخاتە سەر بەرزبوونەوەی نرخەکە و ئەو سزایانەشی کە بەسەر ئێرانە سەپێنراوە پێشبینی دەکرێت لە ماوەی نزیکی مانگێکی داهاتوودا سزاکان زیاتر سەپێنرێت. ئێران ئەو خواردن و ئەو کەلوپەلانی کە لەناوخۆیان هەیە بەرهەمی دەهێنێت هاوردی دەرو ناکات بۆی کە نرخی بازاری خۆی ڕابگرێت و نرخ زیاتر بەرز نەبێتەوە. ئێستا ئەم کاسبکارە پێشتر بە ئێمە وت پێشتر لە عەلووە تەماتیان بە 350 دینار دەکڕی، بەنزیکی 500 بۆ 550 دینار دانخۆت. بەڵام ئەمڕۆ سەلەبانی ئەمڕۆ ئەم بەڕێزە ئەم تەماتەیە کە تەماتەی پێنجێنە لە عەلووە بە 1500 دینار کڕیوێت. ئەو نرخەی دەچێتە سەری گواستنەوە و هێنان و وانە لە بازاردا بە ناچاری ئەمانە بێ بە 2000 بیفرۆشن و کەمەش کاریگەری خاتە سەر
حالاته زور باشه. آری لقمان پیام نریکنن لانو بازار سلیمانی و من دونه بن.